ئای پێم ناڵێی تاکەی وابم، هەر غەم نەدا عەزابم، ئەو کاتەم لەلا خۆشە، هاوڕێی پێشی شەرایەبم، ساقی وەرە بۆم تێکە، نازانم بۆ مەست نابم، هێند دڵتەنگ و غەمبارم، دایمە لەسەر عەسایەبم، بە هۆشیاری دەناڵم، مەگەر بە مەستی چاوم، ئاوارە و دەربەدەرم، دوورم لە داک و بایبم، هیچ چارەی دیم نەماوە و ئیدی بەرەو کێ ڕایاوم. تکایە پێش ئەو سەماعانە بەردەن، وەڵا هیچ گوێمان لە خۆمان نیە. ئای خوایە بای شەماڵ هەڵکا، زوڵفی لەسەر ڕووی لاچی. خوایە بای شەماڵ هەڵکا، زوڵفی لەسەر ڕووی لاچی. با دەرکەوێ ڕوخساری، پێ بڵێن زوڵفی هەڵپاسی. خۆشە دەستی لە ملیکەی، بەدڵی خۆت بکەی ماچ. ئای دەڵێ گەر تۆ ماچم کەی، فدوە شێخ و مەلاچی. دەمگوت بەخوای جوانی تۆ، لە جوانی هیچ کەس ناچی. با بدا تۆم نەداتێ، با بێ بمدا لە خاچی. عیشقی تۆ وەک مردنە، هیچ کەسی لێ دەرناچی. ئەوەی ئێمە لێک دەکا، بە سەد دەرد و بەڵاچی. خێر خۆشی نەبینێ، بە بڕین سێ دەست و خاچی. بێ بەڵا بێ کاک دڵدار، بوومە بە بەین و ناچی. پایەدار بێ کاک عەلی، بێ بەڵای بێ خوایە، بۆ تۆ بەزایە ناچی. هەرچی کەیفی پێتان نییە، بەزەی بارینان داواچی. ئای ساقی لە درەنجی شەودا، دەوەرە بۆم بڕکە پیاڵەم. ژیان خۆشی تیایە نییە، هەمووی خەون و خەیاڵە. ئەوە ماوەی مانجێکە، یارم لێم بێ هەوایەڵە. دەرمانی هەموو دەردێ، بە تەنیا بادەی تاڵم. ساقی ئامان بۆم تێکە، غەم لە دڵم ڕاماڵە. کێ وەکو من بەدبەختە، لە ژیانی عەوداڵە؟ بۆم تێکە لەو شەرابەی، وەک چاوی یارم کاڵە. بەبێ کەسی دەناڵم، ئەوە سایەڵە های ساڵم. بەبێ کەسی دەناڵم، ئەوە سایەڵە های ساڵم. ئای هەزار ماشەڵا جوانە، جوانە دوو چاوی ڕاوەی. هەزار ماشەڵا جوانە، جوانە دوو چاوی ڕاوەی. ناوێرێ بێ تایە دەرێ، لە ترسی دایە و بابەی. هێقی کراسی دڕایە، بەستیتی بە قولان. ئەی خۆ ناوێرم بیدوێنم، دەڕوا وەکی عەسابەی. دەڵێم بە قوربانت وا دەمرم لەو عەزابەی. چی دەبێ گەر بێیتە لام، ئەو غەمەم لە دڵی لام. ئەی یاخود دەچی بۆ هەر شوێن، بۆ لەگەڵ خۆتم نابەی. بۆ ڕێباز ئاسایش، بەرزی بە قەدار بابەی. یادی زریا تەعجیلی، سڵاو لەو بەرە بابەی. برایانی پۆلیس هەندێک پارەیان دۆزیتەوە، کێ خۆی بە خاوەنی دەزانێت بە سەردانی برایانی پۆلیس. بژی بژی تەعزیلەکان بژی. ئای ساقی لە درەنجی شەولا، دەوەرە بۆم پڕکە کاسە. هەر کەسە و بە دەردی خۆی، بێ تاقەت و کەساسە. بۆم تێکایە دەبا مەست بم، لێم مەپرسە چ باسە. ئیمشەو دڵ لە سینەدا، بێ ئارام و وازواسە. ژیان پڕ دەرد و خەمە، دڵخۆش بژین ئاساسە. با تاوێ بە دڵخۆشی، تێر تێر بیدەین هەناسە. هەرچێ ڕۆی و جێشتی، هەتا ماوی مەیناسە. بۆ دڵدار تەعجیلی، دەیخولقێنم حەماسە. بەندی عیسا قەسابیە و هەر دڵێ شۆڕە لاسا. شادی کاگەر دەلایەنی، دەیڵێم بەبێ وازواسە. بۆ گەیلان ئەڵمانی، مەردی مەردەم بناسە. بەندەی عیا قەسابیم، دەیڵێم بەو بەندە خاسە. بۆ زریان تەعجیلیش، جێگای ڕێز و سوپاسە. بۆ زریان تەعجیلی زانایە وەک هەیە واسە. ئای خۆزگەم بەو ڕۆژانەی سوار دەبووی لە ئاکسێنتی خۆزگەم بەو ڕۆژانەی سوار دەبووی لە ئاکسێنتی ئێستاش وەک جاران نایێ chat و لایک و comment ی لە داخیوی دەیکێشم ڕۆژێ دوو پاکەت کێ ئەی وەختە خۆم ئینتیحار کەم لە خۆم بەستم TNT یا لە دەوڵەت یاخی بم ئەمنش وەک 50 سێنتی کەس نییە لۆ ئەوروپای بەڕێم کا بە guarantee تکتی تەیارەی ببڕم سوار بم لە تڕازێتی بۆ دڵدار تەعجیلی دوایە پێم دەڵێ شێتی پایەدار بێ کاک عەلی بۆت دەڵێم بە guarantee لەگەڵ مامۆستا یاخیم سەدای دێ وەک تیەتی. ئای دەوای دەردم سنوورە دەڵێی گوڵاڵێ سوورە و لەبەر سەرسینجی دەمرم پانە دەڵێی مافوورە و هەزار ماشەڵا جوانە لە جوانیا بێ قسوورە لە جوانی بێ هاوتایە هەزاری پێ مەجبوورە ئەو جوانەی من دەیڵێم لە هەولێرێ مەشهوورە قاقا و پێکەنینەکەی دەڵێ ساز و سەمتوورە خودای بۆ خۆی دەزانێ لێ جوانە و بەرموورە و هەمووی لە تاو مۆکچەیە دڵ دەسووتێ وەک کوورە بۆنی هەناسەی خۆشە دەڵێی عەتر و بخوورە دەڵێ مەیاری چاومەست لە تۆ جوانە تەنوورە هێندە بە نازو مەکر بەلامدا ڕامەبوورە چاو پڕ لەک لە خوێن شیرین ڕوخساری دەڵێی نوورە بۆ عەلی چاوڕەشی ئیدی کارم زەروورە بەندی دڵدار تەعجیلیە دەڵێی شێری جەسوورە شادی ئای فەرەیدوونی بۆ نەقیب فەرەیدوونی پایەدار بێ خوایە دەڵێی شێری جەسوورە کاک ڕێبازی ئاسایش لانادەم لەو دەستوورە بۆ ئومێد تەعجیلی یاخۆ کوێر بم لێم دوورە بەندی خودرە قوتەیە ئەوهایە ئەو دەستوورە کامەران ڕۆژ بەیانی دە پێم بڵێ چیت مەنزوورە بۆ شوانە گرکەندی بە تۆ پشتم ئەستوورە. برایانی پۆلیس چەندە پارەیان دۆزیەتەوە شێو خۆی بە خاوەنی دەزانی با بچی وەگرتەوە. ئای ئیمشەو بۆ سەرێ نادەی بێیتە ژووری تەنایم ئیمشەو بۆ سەرێ نادەی بێیتە ژووری تەنایم پەرێشانی دووری تۆم وەرە بۆ دڵ نەوایم بمبینە خەم و خەفەت بۆتە هاوڕێ و تارمای ئەی واز نەکەی دڵخۆشم کە لە سەیران و شایم دەمرم سەر دەنێمەوە هاتووە وادەی کۆتایم هەمووم لەسەر تۆ دانا جوانی و گەنجی دنیایم چیم هەبوو ماڵ و سامان پارە و ماڵ و دارایم چیم هەبوو ماڵ و سامان پارە و ماڵ و دارایم پایەدار بێ ئەردەڵان تا دەگەومە سەر تایم بێ وەڵا بێ کاگەیلان بە قورعانی برایم بۆ کارەی کەریمی وەک لاقی تەی هەوایم. چەپ چەپ چەپ. های یەزار ماشەڵا جوانم جوانم ئەو کراسە سوورەی دوێنێ چاوم پێکەوت دەڕۆی لە نافورەی هێقەی کراسی کردبۆوە لەگەڵ فەتعەی تەنورەی دەڕۆی بە هێواشی لەگەڵ خەس و خەزورەی شێر بم لۆ بەژنێ باریک لایەن بۆ شێت و شوورەی نازانم کوو مێردی کرد بەو کابرایە قەمبورەی هەولێر دل لەسەر گێڕم هەتا گوندی تەندورەی بۆ کارەی کەریمی لانادەم لەو دەستورەی پایەدار بێتن شوکر دە لێی دەرم و سەمتورەی ئەمانەمان کۆچەری خۆ تۆ جوانی وەک پەری چیژی ڕوو سوور و خاوێن هەر دەڵێی نەیلوفەری تۆزێک لێی چوومە پێشێ و دەسماڵی دا لە سەری بە شەرمەوە سەیری کرد لە دڵی بوومە مشتەری هەزار خۆزگەم بەو تۆقەی ئەو کچە لاوێن لە سەری بۆ ئەمە قەشقەی بە خۆم دەبمە نۆکەری شادێ کارزان گەزنەی پشتگوی لە دەردە سەری بۆ کارزان گەرزەیە بۆ کارزان گەزنەیە دووربی لە دەردە سەری کاک عەبۆ لێرەیە شاد بن بە بەختەوەری شاد بێ هاوڕێ شێخانی بۆ بەندەی تاجی سەری. ئای لە سوێ و چاوە کاڵەی تاکەی دانیشم کە ساز لە سوێ و چاوە کاڵەی تاکەی دانیشم کە ساز لە دڵی مندا چەقیوە مژەی تیژت وەک ئەڵماس مەمکت وەک لێدانی دڵ هەڵ داتەوە کراز. ئای بەینە لای لێ جوانە سنجی سپیە وەکو ماس گەر جارێک بڵێ چۆنی هەزار جار دەڵێم سوپاس ئۆسکارم لەسەر ژێڕم بەشەرە تاکو شیراز مەولەویر بە قوربان بێ هەتا وەزی وەلایەن. ئای بڕی دەماری خوێنم برۆی قەوسد وەکو داس مەمکت خرا وەک پیواز پرچەکەت مۆدەی داڵە کەوتمە دەریە خەیاڵت دەریش نایەم بە خەواز. ئای بێ وەڵا بێ کاک عیسا ئەمن پێی دەڵێم سوپاس لەگەڵ ئامەد یاخیما سەدای دێ وەکو قەناس. هەی لەبەراو بەژنت دەمرم ڕێکە وەک عەیزەرانی لەبەراو زولفت دەمرم ڕەشە وەشی قەترانی زولفی پەخشان پەخشانە ئاڵۆزل لە سەرشانی لەبەراو برۆی دەمرم هەوسەوەشی کەوانی لەبەراو مەمکەی دەمرم خڕەوەشی فنجانی ئاوات وای ڕەزومە ماسکەم سەری کوڵمانی خۆشە لای گەڵی جودمی شەوێ تا بەیانی شێ ئەمن و ئەو قسەی لێکاو ڕووی ڕەش بێ وەک شەیتانی. ئای هەموو ڕۆژێ دەزاران خۆم دەکەم بە قوربانی دوێنێ چاوم پێکەوت لە کن و تێل دیوانی ساشی چۆنیم لەگەڵ کرد پێم گۆ بۆ پەرێشانی خۆشی جاران نەماوی ئێستا لێم نیگەرانی پایەدار بێ کاک هاوڕێ بژی هاوڕێ شێخانی بۆ جوتیار ئازادیە مەردە دلشاد گورانی شاد بێ ئاغای مامەندی ماز دەکەم چاوەکانی ڕێبینی گردە سۆری دوور درێژ و تولانی میوانی کاک دڵداری شادی کاک گەردەلانی بۆ عیسا قەسابیە بۆ خۆی و دۆستەکانی کاک عیا لێرەیە مەردە گەیلان ئەڵمانی شاد ڕۆژ بەیانی شادی کاک کامەرانی پایەدار بێ خودایە شادی کاک کامەرانی بۆ زریان تەعزیە دوایێ نەڵێی نەیزانی بۆ ژیار عەبدوڵڵایە و وەستایە لە گۆرانی. ئای بۆ ڕوانگەی زیباتی دوایێ نەڵێی نەیزانی هێمن بەر نەشەی لێدا ئەمنیش دەیڵێم بە جوانی تەعزیمی گەلێک مەردم سوێند دەخۆم بە قورعانی. ئای تۆ دڵخۆش و ئاسوودەی، من غەمبار و پەرێشان. ئەتۆ لە خۆشی و شادی، من لە ناو غەم و کێشان. وەسفی جوانی تۆ ناکرێ بە هەزار وێنە کێشان. ئای دەتهێنمە پێش چاوی خۆم لە خەیاڵ و ئەندێشان. وەکوو جاران نەماوی تۆ ئەوها نەبووی پێشان. داوای ماچم لێ کردی نەتدامێ دڵمت هێشان. گوڵمت وەک شانەی هەژی پێی دەئاڵێم وەک مێشان. ئای جەرگ و دڵم تاساوە ئەوەندە ماقڵ کێشان. وەختە بۆی بچمە کێوان وەک دێوانە و دەروێشان. بێ بەڵا بێ کاک دڵدار بە دووربی لە سەرێش. ئەی ئێستا چاکم بۆ نایێ هەزار خۆزگەم بە پێشان.